شەقڵاوە ئەو قەزایی کە ساڵانە زۆرترین گەشتیاری ناوخۆی و بیانی سەردانی دەکەن لەو قەزایە لەپاڵ ئەوەی قەزایەکی گەشتیاریە شاری پێکەوە ژیانە و بە بەرهەمهێنانی بەرهەمە شیر نەمەنیەکان بەناوبانگە کاسبکاران و فرۆشیاران دەڵێن ئەم ساڵ بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا زیانێکی زۆریان بەرکەوتووە بە زۆرێک لە کاتی کەرەنتینە بەشێک لە بەرهەمە خۆماڵی و هاوردەکان بەهۆی بەسەرچوونەوە فڕێدراون و ساغ نەکراونەتەوە پاش ناسی زۆر بە زۆری گەشتیارەکانی کە دێن بە گروپات یان بە شێوازی مەسەل تاکتاکە یان بە شێوازی مەسەل گروپات کە دێن دائیمە بەرنامەی شەقڵاوێن بەڵام ئێستا ئەو ماوەیەی بەهۆی کۆرۆنا نەخۆشی کۆرۆنا کاریگەری هەبوو بێگومان کاریگەریش زۆر زۆریش ئەگەر ڕۆژانە ملیۆن نمونە مەسەلەن 300 400 500 گەشتیار بە پاس هاتبانە شەقڵاوە ئێستا کە دەبینی ڕۆژانە ئەگەر 50 هەتا 100 گەشتیار ڕوون لە شارەکەی بکە ئەوەش هەبوو بە کۆرۆنا دوای ئیلتیزاماتی دانانی کەمامەی و غەرامەکەشیان زۆر کاریگەریچکەی هەبووە کۆرۆنا کاریگەری لەسەر هەر هەموو دنیای هەبوو نەک هە لەسەر شەقراوە و لەسەر زیەکان تکە ئەوە ئیلادەی خۆی و ئیشەلە خوا دەفعێکا ئیشەلە ئەو بەرایە لەسەر ئەو میلەتەی هەرە جیرێ ئیشەلە بازارەکانی هەموو دنیا ئەبییتەوە هەموو زێگایەک هەموو بە کۆشحاریەوە ئیشەئەڵڵە دەف ئەبیتن یانی ئێستا زۆر شەخسەیە کەسێ دەتوانی ناتوانی بێتە بازارش یانی ئێستا دوور مەبینە دوونێ ئەچەند ڕۆژێکا شۆرتە لە بازارەکە دەسوڕێ ئەگەر دەمامک نەبەستی غەرامەت دەکاتن یانی خەلکەکە زیاتر دەتاسێتن یانی ناتوانی خۆی دەپارێزیتن گەشتیارێکیش دەڵێت ئاو هوای ئەو قەزایە وا لە گەشتیار دەکات دوای جارێک سەردانی کردن دووبارە بێتە و سەردانی قەزای شەقڵاوە بکاتەوە بێگومان تاثیری زۆری هەبوو چکە ئەو کاتانەی کە کۆرۆنا هەبوو یانی لە مانجی سێوە تا تەقریبەن دوای ڕەمەزان زۆربەی دوکانەکان خەپادبوون داخراون ئەنی کاریگەریەکی زۆری لەسەرمە هەبوو و زۆری زەرەرمان کرد بەس ئەوەی کە باشە ئەوەیە بخۆمان سەلامەتین بۆی ئەوەی کە ئەو بارودۆخی بەسەر ئێمەی هاوڵاتیاندا هاتە بەوەی ئەو کەرەنتینەیەوە ئەو بارودۆخەیە ناخۆشیەوە بەسەرماندا هات پێویستمان دەبوو کە پێویستمان بە بشوەک دەبوو پێویستمان بە ئەوە بوو جەوەک بگۆڕین توانین گەشتێک بکەین لە بۆ ئارامی دڵمان لە بۆ ئەوەی ئەو بارودۆخە لەناو ئەو کێشە و بارودۆخەدا بێنێنەوە چکە بەڕاستی ئەو بارودۆخە وای ئاستەنگێکی زۆر قۆڵ و ناخۆش دروست کردێ لەسەر دەرونی بازێک لە تاکانی کورد قەزای شەقڵاوە ناوچەیشی گەشتیاری گرینجی پارێزگای هەولێرە ساڵانە گەشتیارێکی زۆر لە هەرێم و باشوور و ناوەڕاستی عێراق و دەرەوەی هەرێم ڕوو لێ دەکەن ناوەندێکی گرینجی ساخکردنەوەی بەرەبوومە ناوخۆیەکانە و لە هەمان کاتیشدا بەهۆین ئەوەی کە موسڵمانان و مەسیحی تێدا دەژین بە شاری پێکەوە ژیان دادەندرێت هاوار عەباس گەلی کوردستان قەزای شەقڵاوە